سلاوتان لێ بەفێر خوازان لەوانەیە ئەم ڕۆماندا باسی ڤایرۆسەکان دەکەین. ڤایرۆس تەنۆچکەیەکی بچووکە، بە ویربین نەبێت نابیندرێت، کە دەچێتە خانە زۆر جار لە ناوی دەبات. ئەمە وێنەی ڤایرۆسێکە چۆتە سەر خانەی بەکتریایەك، چونکە ڤایرۆسەکان توانای شیبوونەوەی زیندەوەران یاخود توانای گەشەکردنیان نییە، بەڵکو هەڵدەستن بە زۆربوون و گەشەکردنیان لەسەر زیندەوەرانی دیکە. ڤایرۆسەکان دەبنە هۆی پەیدابوونی کۆمەڵێک نەخۆشی. یەکێک لەو نەخۆشیانە ڤایرۆسەکان دەبنە هۆی نەخۆشی لە باڵندەکاندا، یان زۆرجار ڤایرۆسەکان دەبنە هۆی نەخۆشی هەڵامەت لە مرۆڤدا. ئەگە سەیری وێنەکە بکەین، یەک دڵۆپە خوێن لە مرۆڤێکدا توانای جێگیرکردنی 5 ملیار ڤایرۆسی هەیە، کاتە ڤایرۆسەکان زۆر بچووکن و زۆر ساکارن. بۆچی لەناوبردنی ڤایرۆسەکان ئاسان نییە؟ زانەکان زۆر لێکۆڵینەوە لەسەر ڤایرۆسەکان دەکەن، بەڵام تا ئێستا بۆیان دەرنەکەوتووە بۆچی لەناوبردنی ڤایرۆسەکان ئاسان نییە. ئێمە لێرەدا کۆمەڵی خاڵ دەخەینە ڕوو. ڤایرۆسەکان گۆڕانیان زۆر بە خێرایی بەسەردادێت، واتە ڤایرۆسەکان زۆر بە خێرایی لەسەر خانەخوێکان دەگۆڕێن، کاریگەریان لەسەر زیندەوەران دەگۆڕێت، زۆر بچووکیشن. خانەخوێ زیندەوەرێکە کە مشەخۆرێک شوێنی حەوانەوەی لێ بەدەست دێنێت. ئەمە وێنەی ڤایرۆسێکە، ئەمەش وێنەی بەکتریایەکە. ئەم ڤایرۆسە هێرشی کردوتە سەر بەکتریاکە بۆ ئەوەی خۆراک و شوێنی حەوانەوەی لێ بەدەست بێنێت. جۆرەکانی ڤایرۆس: چوار جۆری سەرەکیمان لە ڤایرۆسەکان هەیە: کریستاڵیەکان، لولەکەکان، تۆپەکان، کەشتی ئاسمانی. ئەمە شێوەی کریستاڵیەکانە: لولەکەکان، تۆپەکان، کەشتی ئاسمانیەکان. ڤایرۆسی شێوە کریستاڵی، ڤایرۆسی شێوە کریستاڵی دەبێتە هۆی کۆمەڵێک نەخۆشی لە مرۆڤدا بە تایبەتی ئیفلیجی منداڵان. ڤایرۆسی شێوە لولەکی هێرش دەکاتە سەر ڕووەکەکان بە تایبەتی ڕووەکی تووتن. ڤایرۆسی شێوە تۆپەڵیەکان ئەو ڤایرۆسانن کە دەبنە هۆی نەمانی بەرگری لە مرۆڤدا. ڤایرۆسی شێوە کریستاڵی ڤایرۆسێکە هێرش دەکاتە، ڤایرۆسی کەشتی ئاسمانی ڤایرۆسێکە هێرش دەکاتە سەر بەکتریاکان و لە ناویان دەبات. بابەیەکەوە پوختەی باس بڵێینەوە دووبارە: ڤایرۆسەکان تەنۆچکەیەکی وربینن، زۆر بچووکن، دەچنە سەر خانەخوێکان و زۆر جار لە ناویان دەبەن. ڤایرۆسەکان چوار شێوەیان هەیە: کریستاڵیەکان، لولەکەکان، تۆپەکان و کەشتی ئاسمانی. خانەخوێ زیندەوەرێکی مشەخۆرە، خۆراک لە زیندەوەرانی تر وەردەگرێت. ڤایرۆسەکان زۆر بچووکن لە بەکتریاکان، بۆیە بە خێرایی گۆڕانیان بەسەردادێت. ڤایرۆسەکان دەبنە هۆی کۆمەڵێک نەخۆشی. سپاس بۆ گوێگرتنتان.